نابێ پۆستەر و لافیتە و ڕیکلامەکان لەسەر شوێنە گشتیەکان هەڵبواسرێ. نابێ پارکە گشتیەکان و باخچەی ناو گەڕەکەکان کە شوێنی پشوودانی خەڵکە بەکار بهێندرێ بۆ پرۆسەی هەڵبژاردن. نابێ لە traffic light و ئەو هێما و تابڵۆیانەی کە ئی هاتوچۆیە یا بۆ شتی بۆ ئی دەوڵەتە بە شێوەیەک بۆ کاروباری گشتی بەکاردێنرێت لێی بدرێت. هەوڵ بدرێ لەسەر قوماش دروشم و لافیتەکان بنووسرێت، چونکە لەسەر flex کاریگەری خراپتری هەیە لەسەر ژینگە. نابێ بە هیچ شێوەیەک ئامێری دەنگەورە مکەبەرە دابندرێ لەو ناوچانەی کەوا خەڵکی تێدا نیشتەجێیە بۆ ئەوەی کەوا ژاوەژاو دروست نەکە. هەروها ئەو پۆستەر و پرۆشۆرانەی کەوا لە دیوار دەدرێ هەوڵ بدرێتن کەوا بە tape لێ بدرێ یان بەو مادانە لێ بدرێت کەوا بە ئاسانی لێ دەبێتەوە نەک بە شێوەی لەزگە.